بریاری دەستگیرکردنی سۆران عومەر پەرلەمانتاری کۆمەڵی ئیسلامی لە دادگایەکی هەولێر جارێکی دیکە تۆڕە کۆمەڵایەتیەکانی تەنیەوە بە جۆرێک حکومەتی هەرێم بە ئۆتۆمەتبار دەکەن لە بری خەمخواردن بۆ موچۆ قوتی خەڵک خۆی سەرقاڵ بە جەنگی دەرونی لەگەڵ نایارەکانیدا کردووە. دۆسیەی سۆران عومەر پەرلەمانتاری کۆمەڵ لە سەرئاشکراکردنی بەشێک لە سامانی سەرۆکی حکومەتی هەرێمە کە خاوەنداریەتی گروپی کۆمپانیاکانی ستێر گروپ دەکات. محەممەد حەکیم کارگێڕی ئەنجومەنی سیاسی کۆمەڵی ئیسلامی لە نووسینێکدا لەبارەی بڕیارەکەی دادگای هەولێر نووسیوێتی بڕیارەکە زیاتر وەڵامە بۆ سەرۆکی پەرلەمان و بێماهێ تەماشاکردنی بڕیار و پێگەکەیەتی و بەشێکیشی وەڵامە بۆ حزبەکەی سەرۆکی پەرلەمان. بە بڕوای بەشێک لە چاودێران پارتی دیموکراتی کوردستان لە چەند ساڵی ڕابردوودا کاری لەسەر بێبەهاکردنی دامەزراوەی پەرلەمان کردووە. ئەویشی دەرحەق با سۆران عومەر دەیکات یاریکردنە بە بڕیارەکانی پەرلەمان و زیندووکردنەوەی هەستی تۆڵەسەندنەوەیە لە نەیاران. سەرۆکایەتی پەرلەمانی کوردستان گەرچی سەرۆکەکەی لەدەست یەکێتی نیشتیمانیدایە بەڵام بەهۆی کۆنترۆڵکردنی جێگرووسکرتێری پەرلەمان لەلایەن پارتیەوە ناتوانێت هیچ کۆبوونەوەیەک بۆ فشار خستنە سەر حکومەت ڕێک بخات. پەیوەندیدار بە کەیسەکەی سۆران عومەر پەرلەمانتاری کۆمەڵ سەرەتای مانگی ڕابردوو دکتۆر ڕێواز فایەق سەرۆکی پەرلەمان بڕیاری هەڵگرتنی پارێزبەندی فەرمی هەڵوەشاندەوە لە بەرامبەردا باڵی هەواڵگری پارتی بە بەکارهێنانی وەزیری داد نووسراوەکەی سەرۆکی پەرلەمانی ڕەت کردەوە. وەک شارەزایان باسی دەکەن خودی وەزیری دادیش ئەو ڕاستییە دەزانێت کە نەدەسەڵاتی هەیە نەبووی هەیە نووسراو لەسەر نووسراوی سەرۆکایەتی پەرلەمان دەربکات. بەڵام هەموو شتێک لە باڵە هەواڵگیریەکەی پارتی پێشبینی کراوە. ئێستا هەرێمی کوردستان جیرۆدەی سیاسەتی چەوتی حکومڕانی و دەیان قەیرانی دروستکراوی حزبەکانی دەسەڵاتە. بە جۆرێک ئەم هەرێمە کراوەتە کارگەی سپیکردنەوەی پارەی دزراوی هاوڵاتیان. ئەویش لە ڕێگەی دروستکردنی دەیان کۆمپانیای جۆراو جۆرەوە. هاوکات چاودێران ئەوەش دەڵێن هاوڵاتیانی هەرێمی کوردستان لەو ڕاستیە گەیشتوون کە بارودۆخەکە ناکرێت بەو شێوەی ئێستا هەیە بەردەوام بێت. پێویستە لە بنەڕەتەوە ڕیشەکێش بکرێت.